وەڵا ئێمە ئیستا پەراوێز خراوین، کەوتوینەتە دواوە، هیچمان بۆ ناکەن، بەڕاستی ئێمە ساحێبی حەوت شەهیدین، کە ئەڕۆین هەتا ئیستا من هێشتا معاشم وەرنەگرتوە، بڕۆم معاشە وەرگرم ئەبێ ڕۆژێ هەتا ئێوارە تەئخیر کەی بۆ پاڵپاڵێن، ئەمەش ساحێبی شەهیدین، هەر من بە تۆ ئەڵێم ئەمە شەهیدیە. بەس ئێمە ئەوەمان ئەوەی ئەڵێین الحمدللە شەهیدەکانی ئێمە بوون بە هەوێنی ئاشتی بۆ هەڵەبجە ئیشەڵا زیاتر و زیاتریش هەمووی کوردیان بە عالەم ناساندووە لەخوا بەس زیابێ سەربەرزین بە شەهیدبوونی کەسوکارەکەمان. لە ڕێی کوردستانا شەهید بوون لە خوا بەزیا بێ ئێمە زۆر زۆر دڵخۆشین یادی هەڵەبجە لە هەموو وڵاتێکا ئەکرێتۆ ئیسە هەموو کەسێک ئاگای لە دڵی ئێمەیە هەموو کەسێ هاتووە بۆ دڵدانەوەی ئێمە بەڕاسی ئەمە فەخرێکی زۆر زۆر ئەکەین بە شەهیدەکانمانۆ کە هەموو کەسێ لەم ڕۆژە موبارەکە ئەم ڕۆژە پیرۆزە بە برسێتی بە ڕۆژوێتی هەموو کەسێ هاتووە بۆ لای ئێمە.